گرفتی ئێمە بەڕاستی سەن گرفتێکە یعنی نامەوێت هەر گرفتەکە بڵێم گرفتی ئێمە پێش هەمووشت گرفتی پەرلەمانە من وای دەبینم ئەوەی ئەمڕۆ ڕوویدا کودەتایەک بوو بەسەر پەرلەمان و بەسەر دەسەڵاتەکانی پەرلەمان چونکە ئەگەر تەماشای مادەی 79 لە بڕگەی دووەم بکەیت کە ئەمڕۆ هەموار کرایەوە پێشتر بەو شێوازە بوو لەسەر ئەوەی کە ئەگەر هەر پرۆژەیەک یاخود هەر پێشنیازی یاسایەک کاتێک لەلایەن دە پەرلەمانتاریان زیاترەوە ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان و ئاراستەی لیژنەی یاسایی دەکرێت ئەگەر ڕەهەندی دارایی هەبوو پێویستە ڕەچاوی بارگرانی دارایی لەسەر حکوومەت بکرێت بە هیچ شێوەیەک باسی زیاتری نەکردبوو بەڵام ئەمڕۆ ئەم بڕگەیە بە تەواوی گۆڕدرا دەڵێ ئەگەر هەر پێشنیازی پرۆژە یاسایەک ڕەهەندی دارایی هەبێ پێویستە بگەڕێتەوە بۆ حکوومەت وا حکوومەت ڕەزامەند بێ لەسەری ئەو جابیجێڕێتەوە بۆ پەرلەمان و پەرلەمان بیکە بە یاسایی یعنی ئەمە کۆتوبەندکردنی پەرلەمان بوو و ئەمە کەمکردنەوەی یاخود تەسلیمکردنی بەشێکی سەرەکی سەلاحیات و دەسەڵاتی پەرلەمان بوو بە حکوومەت چونکە خۆتان دەزانن ئەرچی سەرەکی پەرلەمان یاسادانانە کە پەرلەمان کۆتوبەند کرا کە پەرلەمان نەیتوانی بە ئارەزووی خۆی یاسا دەربکە کە پەرلەمان سەلاحیەتی لێسەندنەوەی سەلاحیەتی دەرکردنی یاسای لێسەندرایەوە کەواتە یەک لە ئەرکە سەرەکیەکان یەک لە دەسەڵاتە سەرەکیەکانی پەرلەمان کە یاسادانانە لە دەستێدات و بێگومان ئەمڕۆ لەسەردەستی ئەو زۆرینەی پەرلەمانی کە پەیڕەویناوە خۆیان هەموار کردەوە ئەم سەلاحیەتە لە پەرلەمان سەندرایەوە درایە دەست حکوومەت و لەمەو دووە حکوومەت پەرلەمان بەڕێوابان یەک پەرلەمان حکوومەت ئاراستە بکات ئەوە خاڵیەکە بەسەر ئەوەی کە زۆر بەڵێ ئەگەر کاتەبیق باس لە مادەی سەدە بڕگەی دووەمی شەکەم ئەگەر لەسەر ئەو مادەیە پێم گرنگە کاکە لەسەر مادەی سەدە بڕگەی دووەم بەڵێ تەبعان دیارە لەو مادەیە کە پێشتر پەرلەمانتار هەر کەسێک کە دەر ئەچوو لەسەر لیستەکەی و دەبووە پەرلەمانتار ملزەمە بوو کە پابند بێ بە فراکسیۆنەکەی و ئەگەر هەر کاتێک لە فراکسیۆنەکەی جیا بووە و یاخود چووە پاڵ فراکسیۆنی شتر یاخود فراکسیۆنێکی سەربەخۆی پێکەێنە ئەوە فراکسیۆنەکە بۆی هەبوو لای بدات لە شوێنی بە ڕێزبندی یەکێکی تر دابنێتن بەڵام ئەم جارە هاتن بە شێوازێکی تریان داڕشت ئەم بڕگەیان هەرلادا بۆ ئەوەی پەرلەمانتار ئازاد بێت بە ئارەزووی خۆی مەسەلەن دوای دەرچوونی پابەن نەبێت بەو بنەمانەی کە پێشتر ئیشی لەسەرەکرد بەو وەعد و عەوداتەی کە پێشتر داویەتی بەو بەرنامەی کارەی کە لیستەکەی یاخود فراکسیۆنەکەی دایناوە بۆ ماوەی 4 ساڵ کە ئیشی لەسەر بکات بەو بەڵێنانەی کە بەدەنگدەرانی داوە ئێستا پەرلەمانتار ئازاد دەبێ بە ئارەزووی خۆی هەڵسوکەوت بکە بەمەش دەرگا لەبەردەم پەرلەمان ئەکرێتەوە لەبەردەم پەرلەمانتاران ئەکرێتەوە کە مامەڵە و سەودا بە پەرلەمانتار بکرێت پەرلەمانتار ئینجا چێ بەهۆی کڕین و فرۆشتن بەهۆی مادیبی چێ بەهۆی چاوسوورکردنەوە و بەکارهێنانی هێزی ئەمنی بی کە لە ڕابردوو بینیمە چێ بەهۆی سیناریۆ دروستکردن و شتی داتاشراو بیکە بەشێک لەو هێزە سەرەکیانە بە تایبەت پارتیەکەسەر بەخۆبوون دەدات بە پەرلەمانتار بەوەی کە حیزبەکەی بێوێت هەرچی بەسەردا بسەپێنێ ئەم حوڕێتی ئەوەی هەبێ امکانەتی ئەوەی هەبێ کە بتوانێت مەڕەت بکاتەوە چونکە بە نەتیجە پەرلەمانتار دەبێت نوێنەری خەڵک بێ یعنی جا لە مواقعی کە لە هەرێمی کوردستانەیە خۆ بە نەتیجە خەڵکە هەڵدەبژێرێکی نوێنەری بێ لە پەرلەمان وانە بەڵێ کارزان خۆی پێشتر بەپی بڕگەی دووەم لە مادەی سەدە لە پێشتر ئەوە باسکراوە کە پەرلەمان ئازادە لە کارکردن و ئەنجامدانی کار و چاڵاچیەکانی خۆی لەوێش ئازادی بەخشراوە بە پەرلەمانتار یعنی ئەوەی ئێستا جیاوازە ئەوەی ئێستا ڕاستەوخۆ پەیوەندی بەڵاممە گرفتی لەگەڵەوەدانەیە بۆ نمونەزەکانی دەسەڵاتدار ئەگەر پەرلەمانتار ناچار بکەن بە ئیلتیزامکردن بە بڕیارێکەوە و گرفتەکەەوە بێگەر ئەو ئیلتیزامی پێوانەکە ناچارن بیگۆڕنەوە پەرلەمانە دەبێت دەست دەکار بکێشێتەوە خەڵکێکی دیکە بێتە شوێنی لەمڕۆوە سوودی نییە ئەوەی کە حیزب ئیلتیزامی باسی ئیلتیزام نەکرابوو
نخیر که کردند لب باسی آن نکرده که دبی التزام با بریاری حزب او کرد یعنی پابند به بریاری حزب او بلکه یکمیشد باسی او کرده که پارلمانتر آزاد لکارو صلاحیتانی خوی او خالی یکم تنها باسی او کرده اگر پارلمانتر تو نه فرکسیونش کیتر یا خود فرکسیونشی سر بخوی راجن یا خود جابونوی لفرکسیونی پیش راجن او کرد فرکسیون بایه نه اگر فراکسون بریارشی بسر سپاندیان حزب بریارشی بسر سپاند زی بزی نکرد بوی هبیتن حزب که یا خود فراکسون که بیگوره بایی شوی باسی اما نکره من دواتر لسر اما دوستم یعنی دمویت پرساری دیکم دبید یعنی بونمونه بوچی حزب بو خوی پرلمان